بەشداری ڕۆژە ئالا کوردینی ئالا کوردستانی یا تەمسیدە هەر شار پارچە کوردستانیت کرد. ئەف ئال نە ئالا پارتیکە یان یا پارچەکیە، ئالا کوردستانیە. ١٩٢٢ ئەف ئالا سەرچای ئالاراتی بەتیفاقە هەر شار پارچە کوردستانی هاتی هەژدان. و ئەف ئالوێ بەرزکردن ئەف یا ڕەمزە کوردی بۆی سمبۆلێک نسبەت کوردانە. ئەبنە مەساتا پارتیکە یان پارچەکیە. وابي بردوام في آل هلدان حتى محافلات وليدة حتى ديو إن دوري هلدان مجلس الأمن دل ديوكي ولي هلدان إن شاء الله ونيزيك ندور وبسركيشيا كاك بيش مرقيم مظن سلوك برزاني.